خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ ئەم تەوەر و گفتوگۆی ئەمڕۆشمان تایبەتە بە منداڵان کە منداڵان چی لێکن لە کۆمەڵگایە ئەبێ زۆر گرنگی و تایبەتمەندیان پێ بدرێت تاوەکو داهاتووی ئەو وڵاتە دیاری بکات و بتوانێت بێتە کەسێکی باش لەو کۆمەڵگایە وە لە هەموو وڵاتێکیش هەوڵدراوە کە چینی مناڵ بە شێوەیەکی باش پەروەردە بکرێت لە ڕووی خوێندنەوە لە ڕووی پەروەردەکردنی خێزانەوە لە ڕووی ئەوەی کە چۆن ئەتوانێ بەشەکانی ژیانی بۆ ئامادە بکرێت تاوەکو ئەکاتە و قۆناغەی کەی تر خۆی لەسەر پێیەکانی خۆی بۆسێت و ئەمیش سوودی ئەبێ بۆ کۆمەڵگە بەڵام ئەبینی هەر وڵاتێک بە تایبەتی ئەم وڵاتانەی خۆرهەڵاتی ناوەڕاست بە هۆی جەنگەوە یاخو بە هەر هۆکارێکی کە بێ کۆمەڵێ لە وڵاتەکان دەر بە دەری کۆچیان بەسەرا هاتووە بوونەتە پەنابەر لە وڵاتێکی کە هەرێمی کوردستان و لە وڵاتی عێراقیش هەر بە تایبەتی لە خوارووی عێراقیش کۆمەڵێ پەنابەرمان یاخو لە وڵاتەکانی دراوسێمان کۆمەڵێ پەنابەرمان هەیە لە ناو کەمپەکانی هەرێمی کوردستانا نیشتەجێن. بە تایبەتیش لە ناو شاری سلێمانیا ڕێکخراوێکمان هەیە کە پێڵێن ڕێکخراوی منداڵپارێزی کوردستان کە ئەم ڕێکخراوە ئەرکی پاراستنی منداڵە بە بێ جیاوازی ئەو منداڵانەی کە لە ناو کەمپەکانن ئەو منداڵانەی بێ سەرپەرشتیارن ئەو منداڵانەی کە کەسوکاریان نەماوە ئەمان هەڵئەسن لە ڕێگەی کارمەندەکانیانەوە گوزەران و ژیانیان بۆ دابین بکەن تاوەکو ئەم منداڵە هاوشانی ئەو مناڵانەی کە خێزانیان هەیە پەروەردە بێت و تووشی هیچ کارێکی هەڵە نەبێ. ڕێکخراوی منداڵپارێزی کوردستان لە ماوەی درێژەی کارکردنی خۆیا هەموو ساڵێک کۆمەڵێ چالاکی تایبەتی هەبووە بۆ منداڵان و بۆ منداڵانی کەمپەکان و ئەمەش زۆر زۆر گرنگە کە بڵێین ئەم ڕێکخراوە نەک لەسەر شاری سلێمانی لەسەر ئاستی کوردستان توانیویانە لقیان هەبێ کۆمەڵێ شوێنی کارکردنیان هەبێ لە ڕێگەی کارمەندەکانیان و سوودیان هەبێ بۆ کۆمەڵگا و بۆ مناڵان، ئەمانەش وای کردووە کە چەندین پڕۆژەیان هەبێ لەناو کارەکانیانا ڕەنگدانەوەیان هەبێ وە ساڵانەش کۆمەڵە فیستیڤاڵیان هەیە کە لەناو ڕێکخراوەکانا ئەنجام ئەدرێ یاخود لە نێوان ئەو کازیوانەی کە کردویانەتەوە ئەنجام ئەدرێ بۆ خزمەتکردنی ئەو منداڵانەیە بۆ ئەمساڵیش بە خۆشحاڵیەوە حەوتەمین پێشانگا کراوەتەوە کە ئەم پێشانگایە کۆمەڵێ تایبەتمەندی لە خۆی گرتووە کە تایبەتە بەو منداڵانە ئەمەش لە پشتیەوە کۆمەڵێ سوودی بۆ ئەو منداڵە هەیە هەم وەکو لایەنی دەروونی هەم وەکو کۆمەڵێ لایەنی تری ژیانی ئەم منداڵە بۆیە ئێمەش پێمان باش بوو ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتەش کەین وە خاڵێکی کەش زۆر گرنگە گرنگە ئەویش سێکتەری پەروەردەیە کەم منداڵە پێیا تێپەڕەبێ بزانین تیایا چی کراوە بە میوانداری زۆر بەڕێز خاتوو سروە غەریب وەکو سەرپەرشتیاری پڕۆژە پەروەردەیەکان لە ڕێکخراوی منداڵ پارێزی کوردستان کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە خاتوون بەخێر بێیت خاتوو یارو سروە باش زۆر بەخێر بێی ئێوارەت باش زۆر بەخێر سەرەتا بێیت. باسێک لە پێشانگاکە کەین دواتر ئەچینە سەر سێکتەری پەروەردە کە لایەنێکی زۆر گرنگە لە بەڵێ. نێو مناڵپارێزی کوردستانە باسێک لە بیرۆکەی بڵێین پێشانگاکە بکەین ماوەی چەندێک ئەم پێشانگایە بەردەوامی هەیە و ساڵانە چۆن بەڕێوەچێت زۆر باشە فەرموو. دەستان خۆش بێت. بەخێر بێی. دیارە حەوتەمین پێشانگای پڕۆژە پەروەردەیەکان ناوی خۆی بەخۆیەوەیەتی ئەمساڵ حەوتەمین ساڵە کە ئەم پڕۆژ ئەم پێشانگایە دووبارە ئەبێتەوە ساڵانە بەرهەمی سوودمەندانی پڕۆژە پەروەردەیەکانی ڕێکخراوی منداڵپارێزی کوردستانە لە پێشانگایەکی هاوبەشا کۆکرێتەوە و دواتر نمایشەکرێ بۆی پیشانی با بڵین کۆمەڵگای بین کە مناڵان تا چەند توانا و بەهرەیان هەیە و تا چەند توانن پەرە بەو توانایی کە هەیانە بیەن. زۆر باشە زۆر کات کە باسی هەموو ئەو پڕۆژانەکەین کە ڕێکخراوی منداڵپارێزی کوردستانێکە ئەمجار ئەمساڵ لە پێشانگاکەیا چ کارێکی جیاواز هەبووە کە ئێوە کردبێتتان بە تایبەتی لە سێکتەری پەروەردەیا بۆ منداڵان؟ بەڵێ خۆ دیارە ساڵانە وەکو باسم کرد ئامانجی سەرەکی دەرخستنی توانا و بەهرەی مناڵانە ئەوەی کە ئەمساڵ جیاوازی کردووە لە ساڵانی پێشووتر دەتوانم بڵێم کۆمەڵێک کاری تایبەتە کە کاری وێنە کێشانە کرێ بە ڕاستەوخۆ کاری ئیشی دەست دەکرێت چەند پارچەیەک میوزیکە لەلایەن مناڵانەوە پێشکەش ئەکرێ بە ئامادەبووان، جگە لەوەش کۆمەڵێک بەرهەمی زۆر جیاواز لە ساڵانی تر نمایش ئەکرێ و پێشکەش بە خەڵک دەکرێت. خاتوو سروە کاریگەری بڵێین نمایشکردنی کاری مناڵێک لە ماوەی ساڵێکا کە لە نێو بۆ نموونە یەکێک لە بەشەکانی نێو مناڵپارێزی کوردستانایە دواتر بینینەوەی کارێکی خۆی یاخود بینینەوەی کارێکی خۆی لەلایەن کەس و کاری و یاخود لایەن هاوڕێکانی و ئەمە چ کاریگەریەک لەسەر ئەو مناڵە بە دروست دەکات؟ دڵنیاییەوە ئەوە بۆ خۆی پاڵپشتییەکە بۆ ئەو مناڵە، لە هەمان کاتا باوەڕبەخۆبوونێکیشە کاتێک کە ئەبینێت کارێک لە پێشەنگایەکە نمایش ئەکرێت، کاتێک کە ئەبینێت سەردانییەکی زۆر بۆ پێشەنگاکە هەیە، کاتێک کە ئەبینێت ڕاگەیاندنەکان گرنگی پێ ئەیەن، ئەمە بۆ خۆی بە دڵنیاییەوە پاڵپشتییەکی زۆر باشە، بەتایبەت ئەوەی کە ئەمساڵ لە پێشانگاکەیا بەشداری کردووە، ئێمە جگە لە مناڵانی سوودمەندی پڕۆژە پەروەردەیەکان، سەنتەری ڕاهێنان بۆ مناڵانی خاوەن پێداویستی تایبەت بەشدارییەکی زۆر باشیان کردووە، باخچەی مناڵانی عەربەت، پێنج مەڵبەندی ڕۆشنبیری کازیوەی مناڵان کە کۆمەڵێک مناڵی ئیشکەر و مناڵی پەنابەر و مناڵی با بڵێین ئاوارەی ناوخۆش هەر بە هەمان شێوە بەشداری تیا کردووە. بینی لێرەیە کاتێک کە تۆ گرنگی بە کارێکی ئەو مناڵە ئەی لە کاتێکا خۆی بە کۆمەڵێک بارودۆخی خراپا تێپەڕیوە بە دڵنیاییەوە پاڵپشتێکی زۆر باشە و چۆن ئەڵێی بەرەو پێش چوونێکە بۆ ئەو نەک خۆی تەنها پاڵپشتی. خاڵێکی زۆر گرنگ هەیە زۆر جاریش لە پڕۆگرامەکانا گفتوگۆمان لەسەر کردووە ئەو کەسانەی کە پەنابەرن هەر چەنێک تۆ لەگەڵیانا خزمەتیان بکەی پەروەردەیان کەی بەڵام هەر خاڵێک هەیە کە وەکو لایەنی دەروونی ئەم کەسانە لایەنی دەروونیان تێکچووە وەکو مناڵی ئاسایی نین ئەم مناڵانە کە یەتە لای ئێوە وەکو لایەنی دەروونی لەوانەیە لە خێزانا شەوان کۆمەڵێ قسە و باس هەبێ لای دایک و باوکی ئەو مناڵە هەموو شتێک وەرئەگرێ کە یەتە سەر ئەو پڕۆژانەی کە ئێوەی کەن لەوانەیە ئەو مناڵە زۆر کات تاقەتی نەبێ زۆر کات حەز بکات بڕواتە دەرەوە زۆر کات حەز بکا بڕواتەوە ماڵەوە حەز بە کارەکە نەکا ئێوە کەسانێکتان داناوە وەکو لایەنی دەروونی کە بەردەوام پێش ئەوەی مناڵەکە وێنەکە بکێشێ لایەنی دەروونی ئارام کاتەوە ئنجا کارەکە بکا. خۆی بە دڵنیاییوە ئەوە پرسیارێکی زۆر زۆر جوانە ئێمە جگە لەوەی کە ئەو کەسەی کە ئەو کادرەی کە لەو پڕۆژانەیە کارەکا بە کۆمەڵێک با بڵێین خولی تایبەتە تێپەڕێ لە هەمان کاتە خۆی پسپۆرە لە هەر بوارێک لەو بوارانەی کە پێویستە بۆ نموونە میوزیکە وێنەکێشانە کۆمپیوتەرە کتێبخانەیە تا کۆتایی ئێمە لەناو پڕۆژە پەروەردەیەکانە دوو جۆر با بڵێین پرۆگرام جێبەجێکەین پرۆگرامی خوێندنی فەرمی لەگەڵ پرۆگرامی خوێندنی نافەرمیە کاتێک کە باس لە وەک ئەوەی کە بەڕێز ئاماژەت پێکرد باست لە مناڵێکی ئاوارە کرد یاخۆ مناڵێک کە کێشەیەکی هەبێ ڕووبکاتەوە پڕۆژەی ئێمە لە ڕێگەی پرۆگرامی نافەرمیەوە بەڕاستی ئێمە کۆمەڵێک ڕاهێنانی تایبەتمان هەیە کە ڕۆژانە وا لەو مناڵە کات بەڕاستی جگە لەوەی کە چێژ لەو بەشانە وەرگرێ لە هەمان کاتە برەو بە توانەکانی خۆشی با لە ڕێگەی ئەو پرۆگرامانەوە. بەڵێ. کەواتە سێکتەری پەروەردەیی بە شێوەیەکی چڕوپڕ باس بکەین و بزانم لەوانەیە لایەنێکی زۆر گرنگی مناڵپارێزی کوردستان بە شێوەیەکی گشتی چونکە توانیوێتی لە زۆرێک بڵێن لە مەڵبەندەکانی خۆ لە ناوەندەکانی خۆیان گرنگی بات لە پرۆگرامەکانی کە ساڵانە دائەنرێت بۆ نمونە بۆ سێکتەری پەروەردە بە شێوەیەکی گشتی کام لایەنە بڵێن زیاتر ڕەچاو ئەکرێت ئایا تەمەنە ئایا بڵێن بارودۆخی مناڵەکەی ئایا کام لەم بابەتانە لە سەرەتا کاری لەسەر ئەکرێت و دواتر چۆنە بابەتەکانی تر؟ خۆی بەڕاستی ئەگەر من باسێک لە ئامانجی با بڵێین سێکتەری پەروەردە بکەم، ئامانجی ئێمە پاڵپشتی دەروونی کۆمەڵایەتییە، پەروەردەیە، تەندروستییە و هاوکاریشە لە هەمان کاتە. هەرێک لەو پرۆگرامانەی کە هەمانە لە ژێر چەتری پاراستنی مناڵە کارەکات. هەمیشە لە هەر بەرنامەیەکە کە دایە ڕێژین بەرژەوەندی مناڵمان لەبەرچاوە. دواتر ئەچینە سەر ئەوەی کە لە کام ڕووە هاوکاری بکەی لە هەر لە هەر ڕوویەکەوە پێویستی بە هاوکاری بە دڵنیاییوە بە جۆرێک لە جۆرەکان یاخۆ توانی بڵێی بە بە پێ و پلانی کە هەیە ئێمە هەنگاوی بۆ ئەنێین و بیر لەوە کەینەوە چارەسەری کەین بۆ نمونە کاتێک کە مناڵێک لە ناو یەکێک لە پڕۆژەکانە هەر گرفتێکی هەبێ گرفتێکی خێزانی بێت ڕووبەڕووی سێکتەرێکی تایبەتە بێتەوە کە کاری لەسەرەکات گرفتێکی تەندروستی بێ ڕووبەڕووی سێکتەری تەندروستی ئەکرێتەوە کە کاری لەسەر کرێ بە بڵێن کێشەیەکی یاسایی هەبێ کێشەیەکی قوتابخانەی هەبێت هەر جۆرێک لە کێشەکان بە پێوەی کە مناڵپارێز لە هەموو بوارەکانە سێکتەری تایبەتی هەیە و کەسانی پسپۆر کاری تیاکە بەڕاستی هەر کاتێک کە بمانەوێت ڕووبەڕووی سێکتەرەکانی کەینەوە توانین بە خۆی خاڵێکی زۆر گرنگیش هەیە من پێم خۆشە تۆ ڕوونکردنەوەی لەسەر بیانی زۆر جار کۆمەڵێک کەس هەن وەکو خێرخواز ئەچنە ئەو کەمپانەوە بەتایبەتی ئێمە گەر باسێکی کەمپی عەربەت بکەین ئێوەش کە ئەچن لە نێو کازیوەکانا کار لەگەڵ ئەو مناڵانە ئەکەن یەک خاڵ هەیە کە خێزانەکانیان زۆر جار بە دەستیەوە ناڵێنن ئەویش جیاوازی زمانە یانی زۆر هەیە لەو خێزانانە زمانی کوردی بە باشی نازانێت بگرە زمانی عەرەبی بە باشی ئەزانێ و ئەشیەوێ مناڵەکەشی بەشداری بکا ئێوە چۆن هەوڵتان ناوە ئەمە کارئاسانی بۆ بکەن؟ ئێمە گەر من بە تایبەت باس لە کەمپی عەربەت بکەم بۆ پەنابەران سێ پڕۆژەمان هەیە پڕۆژەی باخچەی مناڵانی کازیوە لەگەڵ پاڵپشتی دەروونی لەگەڵ مەڵبەندی ڕۆشنبیری کازیوەی عەربەت زۆرینەی و کارمەندانی کە لەوێ دامەزراون خۆیان بە ئەسڵ خەڵکی سووریان بۆی وەکۆی کە بەڕێز ئاماژە پێکرد زمان سەرەکیە گەر هات و کارمەندێک و مناڵێک لە یەک تێنەکەن چۆن بتوانێت خزمەتگوزاریەکانی پێشکەشکات چۆن بتوانێت لێی تێبگات چۆن بتوانێت لێ نزیک بکەوێتەوە لە ڕاستیە ئێمە ئەتوانم بڵێم لە سا هەشتای کارمەندەکانمان کارمەندی نیشتەجێی ناو کەمپی عەربەتن، لەبەرئەوەی لە کۆتایە تۆ ئەتەوێ لە لایەکەوە دەرفەتێکی کار بۆ خێزانێک بدۆزیتەوە لە لایەکی کەشەوە ئەتەوێ تۆ پردێکی پەیوەندی باش هەبێ لە ناو خێزانەک لە ناو با بڵێین کارمەند و مناڵەکەیە جگە لەوەی ئەو کارمەندانەیش کە دایەمەزرێنین هەمیشە مەرجی سەرەکیمان زمانی عەرەبی بزانێ بۆی بتوانێت هەر چۆنێک بێ پەیوەندی بکات بەو ڕێگایە توانیومانە ئەو کێشەیە چارەسەر بکەین بەڕاستی. دەستان خۆش بێ خاتوو سورە باسێک لە ئامارەکان بکەین بەو پێی کە بەڕێزتانەوە نزیکەی حەوت ساڵە بەڕێوەبەری بڵێن ئەم پڕۆژانەن بە شێوەیەکی گشتی ئامارەکان چۆنن و بەشداری کردنی بڵێن مناڵان لە تەواوی سێکتەرەکانە بەڵێ خۆی لە ڕاستیە لە ساڵێکەوە بۆ ساڵێک ئەگۆڕێت ئێستا بۆ نمونە ئەمساڵ 554 مناڵ بەشداری کردووە کە 1254. پارچە بەرهەمی ئەو مناڵانەیە تر بە قەبارەی جیاواز و بە دڵنیاییەوە بە با بڵێین هەرێکە و بە جۆرێکی تر بەشێکی وێنەکێشانە بەشێکی گرافیکە سیرامیکە ئیشی دەستە بەشێکی کەشمان هەیە لە ڕاستیە بەکارهێنانەوەی و کەلوپەلانی کە فڕایرەی تر شوشەیەک بێ یاخۆ قوتوویەک بێ یاخۆ هەر پارچەیەک بێت ئیش لەسەرەوەکەین کە چۆن بتوانین مناڵێک لە مناڵیوەوە پەروەردە بێت سوود لەو شتانەی کە لەبەر دەستایەتی وەریگرێت، ئەوانەش هەر بە هەمان شێوە نمایش ئەکرێت لە پێشانگاکەیا، نازانم ئەگەر بەڕێزتان سەرنجتان بە دابێت دڵنیایەوە لەگەڵ بەڕێزتا بەشێک لە ئیشەکان وێنەکانیش تەبەدۆرە، تێپەڕاند. تەختەیە، شووشەیە، دارە، هەر شتێک بێ لەوانەی کە بەکار نێت ئەمان بیری لێ ئەکەنەوە، زۆر جار بیرۆکەکە هی خودی منداڵەکە خۆیەتی، زۆر جاریش کارمەندەکە با بڵێین هاوکاری ئەکات تاوەکو بیرۆکەیەکی لا دروست دەبێ و دواتر خۆی ئیشی لەسەر ئەکات. هەموو پارچەیەکیش دیارە کۆدێکی تایبەتی خۆی هەیە ناوی مناڵەکە و تەمەن و با بڵێین ئەو کاتەی کە ئیشی تیا کردووە هەمووی لەسەر وەکو چۆن ئەڵێی پارچە کاغەزێکی بچووک تۆمار کراوە بە پارچەکەی هەڵواسراوە بۆی هەر کەسێک ئەگەر پێی خۆش بوو بزانێ مێژووی ئەم شتە چییە. ئەمە کارێکی زۆر باشە. من پێم خۆشە بە پێی ئەزموونی خۆت کە ماوەیەک لە دەرەوەی وڵات بووی ئەو پێوەرانە یاخو ئەو پڕۆژانەی کە لەوێ بۆ منداڵان ئەنجام ئەدرێ لەوانەیە تۆزێ جیاوازی هەبێ لەگەڵ مناڵانی ڕۆژهەڵات لەگەڵ ڕۆژئاوایا چونکە ئەوان کەمتر بەر کارەساتەکان کەوتوون بە باشی وەریەگرن ئەو پڕۆژانە کە ئەیهێنن لێرە ئەتانەوێ هەمان پڕۆژە ئەنجام بەن ئەوێ گۆڕانکاری تیا بکەن یاخو ڕاستەوخۆ هەمان پڕۆژە ئەنجامەیەن؟ خۆی بە دڵنیایی وابێت گۆڕانکاری تیا بکرێ لەبەرئەوەی لە کۆتاییا تۆ کلتورێکی جیاواز سیستمێکی جیاواز کەش و هەوایەکی جیاواز بەڵام وەک ئەوەی کە ئاماژەم پێکرد لەبەرئەوەی ئێمە لە لە پڕۆژەکانا خوێندنی نافەرمی بەکارەهێنین خوێندنی نافەرمیش خۆی بریتیە لە کۆمەڵێک ڕاهێنان کە تۆ وا لە کەسەکە ئەکەی چۆن بتوانێت بەشداری بکا بەشداری بکا تێبگا لە شتێک بتوانێت بیرکردنەوەی بگۆڕێ بەرەو ئەوەی کە هیچ شتێک قورس نەبێ بەلای ئەوە بتوانێت کاری لەسەر کات لە ڕاستیە ئاسان نییە ئێمە ناشمانەوێت زۆر لە با بڵێین تەجروبەکانی دەرەوە دەقاودەق بێنین لەم وڵاتەیە جێبەجێ کەین لەبەرئەوەی زۆر جار لەوەچێ ئامانجەکە نەگا بەو ئامانجە بەڵام لە هەموو حاڵەتێکا مناڵ لەسەر ئاستی هەموو جیهان مناڵە پێویستی بە فێربوونە پێویستی بە بەرەو پێشچوونە پێویستی بە گەشەیە پێویستی بەوەیە کە بەردەوام بەهرە و تواناکانی دەرکەوێ و برەویشی پێ با نەک تەنها ئەوەی کە دەرکەوێ و شانی خەڵکی بە گەر ئێمە وا بیری لێ بکەینەوە مناڵ لەسەر ئاستی جیهان هیچ جیاوازییەکی نییە و هەمووی توانای فێربوونیان وەکو یەکە، تەنها ئەوەیە ژینگەکە چۆن بتوانێت ئەو شتانەی بۆ دەستەبەر کا بۆی بتوانێت ئەو وزەی کە هەیەتی بتوانێت بیخاتە کەواتە ڕوو. لەگەڵ کارەکانی بەڕێزتانا کە هەمیشە هەوڵی بۆ ئەیەن پشتگیری خێزان تا چەند گرنگە بۆ ئەم بابەتانە بۆ بەرەو پێشچوونی بەهرەی ئەو مناڵانە بەتایبەتیش ئەو مناڵانەی کە لەنێو کەمپەکانان و ئەوان بڵێین لە حاڵەتێکی لەوانەیە دەروونی زۆر خراپا بن زۆر بەردەوامی ڕاستە. پێویستیان بە پشتگیری بێت زۆر ڕاستە. پشتگیری خێزانەکانی ئەوان چۆنە زۆر لە ئێستایا ڕاستە خاتوو سەما؟ وەڵاهی لە سەرەتایا تۆزێ کێشەمان هەبوو لەو بابەتە بەڵام دواتر بیرمان لێ کردەوە چۆن بتوانین ئێمە خێزان بکەین بە بەشێک لەو پڕۆژە پەروەردەییانە ئەوەش ڕێگەی ڕاستی بیرمان لەوە کردەوە چۆن بتوانین لە ماوەی مانگێکا ئێمە هەر جارە و پێشانگایەک بکەین، هەر جارە و چالاکییەک بکەین، خێزان وا لێ بکەین پابەند بێ بە ئامادەبوونی بۆی ئەو مناڵەی کە لە ماڵەوە ئەیبینێت لەوانەیە هیچ شتێک نەبێت لە خۆڵ و خێمەیەک و هەتاوێک زیاتر ببینێ لەناو پڕۆژەکەیا چۆن بەهرە و توانای هەیە و ئەیخاتە ڕوو. لە ڕاستیا بە دووبارەبوونەوەی ئەو کارانە دەرەنجامێکی زۆر باشی هەبوو یانی ئێستا نموونەی ئەم چالاکیەی کە ئێمە سبەینێ بە ئەنجامی گەیەنین. کۆمەڵێک مناڵی کەمپی عەربەتمان هەیە کە خێزانەکان ڕێگایان ناوە بێت بەشدار بێت لە پێشانگاکەی و تا ئێوارەش لەگەڵمانە بمێنێتەوە، بۆیە گەر کەسانێکیش پێ خۆش بوو لە نزیکەوە بزانێ لە خۆی بپرسێ چۆن ئەو ئیشەی کردووە و چۆن توانیەتی ئەو بیرۆکەیە بدۆزێتەوە کە ئەمەش بۆ خۆی دیارە پاڵپشتییەکی باشە. بە دڵنیایەوە ناتوانی بڵێی 100% توانیومە ئەو کێشەیە چارەسەر کەم، بەڵام هەر نەبێ شتێکە پیشان ناوە کە مناڵەکەی ئەتوانێت شتێک پێشکەش کات ئەگەر ئەو ڕێگای بە گەر ڕێگای نەیا بە تاکید ناتوانێت ئەو زۆر باشە کەواتە ئەنجامدانی هەر پرۆژەیەک دوو خاڵی زۆر گرنگی تیا وەکو خۆشت پێشتر ئاماژەو پێ ژینگەیەک بڕەخسێنیت و لە هەمان کاتیشا پێداویستیەکان دابین کەی بۆ منداڵە کامانە زۆر زۆر گرنگن بە تایبەتی بۆ منداڵانەی کە ئێستا لەم بارودۆخەیان ئێوە تا چەند هەوڵتان ناوە هەم ژینگەکە بڕەخسێن و هەم پێداویستیەکانیش دابین کەن؟ وەڵاهی بە تەئکید کاتێک ئاڵی ڕێکخراوی منداڵپارێزی کوردستان و لەژێر چەتری پاراستنی مناڵە کارەکەین هەڵبەتە بێ ئەو پەڕی هەوڵی خۆمان بەین بۆی ژینگەکەی لە ساسە ژینگەیەکی پاک و باش و پەروەردەیی بێ بۆ پەروەردەکردنی مناڵێک وەکو کەرەستە و پێداویستیش بەڕاستی مناڵپارێز هەمیشە لە هەوڵی ئەوەیا بووە چی لە توانایە بێ لەو پێداویستیانەی کە هەیە بیخاتە بەردەستی مناڵان بۆی بتوانێت ئەو ئەو کاری کە ئەیەوێ بە ئەنجامی بگەیەنێ بیگەیەنێت ئەگەر ئیشاڵا بۆ ڕۆژی با بڵێین بۆ سبەینێ گەر پێشانگاکەش ببینن هەڵبەت ئەو هەموو کەرەستەی کە ئەبینیت هەمووی. پێداویستییە و دابین کراوە و خراوەتە بەردەستی مناڵیش بۆیە توانیوێتی ئەو شتە بکا. هەڵبەت هەمیشە ئێمە لە هەوڵی ئەوەین. لە هەمان کاتا من هەمیشە بیر لەوە کەمەوە ئەڵێم چۆن ئێمە بتوانین وا لە مناڵەکانمان بکەین لە شتە سادەکانەوە شتێکی زۆر تایبەت دروست کەن. دیارە ئەمەش قسەی من نییە و قسەی با بڵێین میتۆدییەکە کە لەسەر ئاستی هەموو جیهان مۆنتۆسۆری یەکێکە لەو کەسانەی کە هەمیشە بیری لەوە کردووەتەوە کە مناڵ سادەیە، مێشکی زۆر سادەیە، لە شتە سادەکانی دەوروبەرێوە توانێت ئیبداع کا، توانێت دەنگ دروست کا، توانێت تێگەیشتن دروست کا، توانێت تێکەڵاوکردن دروست کا. هەر ئەوەش بوو بوو بە میتۆدییەک کە ئێستا لەسەر ئاستی هەموو جیهان نزیکەی 140 قوتابخانەی مۆنتۆسۆری هەیە کە لە سا سە پرۆگرامی ئەو بەکارئەهێنن بۆی بتوانی بە کەمترین کولفە باشترین خزمەتگوزاری پێشکەش کەی. هەڵبەت لەو ڕۆشەوە هەمیشە ئێمە هەوڵمان ناوە تۆ تەنها ئەوە نییە من باشترین کەرەستە و گرانترین کەرەستە بخەمە بەردەستی مناڵ دروست کە گرنگ ئەوەیە تۆ چی خەیتە بەردەست لە ساسە با بڵێن ئەو شتێک کە لەبەر دەستیایەتی شتێک نەبێ کە زەرەر بە مناڵەکە بگەیەنێ وەکو تر شتی بخەرە بەردەست شت دروست کا بە دڵنیایی وا بینی کۆمەڵێک شت کە لەوانەیە من نەتوانم دروستی کەم زۆر جار پارچەیە کە بینم ئەڵێم بە دڵنیایی وا مناڵ دروستی کردو ئەڵێن کۆدی هەیە کاچمەوە سەر کۆدەکە ئەبینم بەرواری ئەوەنە ڕۆژی ئەوەنە لە ماوەی هەفتەیەکە ئەم مناڵە توانیوێتی ئەو شتە دروست کە دیارە مەسەلەکە تەنها ئەوە نییە ئێمە بتوانین بە کۆمەڵێک شتی گران شت بخەینە بەردەستی مناڵ بۆی بەهرە و توانا دروست کە مەبەستم لەوەیە گرنگ ئەوەیە چۆن پێداویستیەکانی بۆ دابینەکەی بۆ نمونە لە پرۆژە پەروەردەیەکانە یاخود لە کازیوەکان بینیت تۆپی قوماش کە تەواوە بێ پارچەیەکی تایە کۆکرێتەوە پارچە تەختە کۆکرێتەوە پارچەی پلاستیک کۆکرێتەوە شوشە و قوتو و کۆمەڵێک شت کۆکرێتەوە هەر لەو شتانە کاخرێتە بەردەستی مناڵەکە کۆمەڵێک شتی جوان دروست دەکات هەنی لە کۆتای مەبەستمەوەیە شەرت نیە هەر بە شتی گران بتوانی کۆمەڵێک شت بکەی زۆر جاران لە شتەکانی دەوروبەریش. زۆر ڕاستە خاتوو سروە باسێک لە کاریگەری مناڵەکان بکەین لەسەر یەکتری لەسەر بڵێین توانا و بەهرەی یەکتری ئەمە تا چەند گرنگە بۆ ئەوان تا چەند ئێوە هەماهەنگیەکەن لە نێوانیانا جگە لەوەی کە بڵێین تەنها کاتێک بەڕێکەن تا چەند بتوانن کاریگەریش لەسەر یەکتری دروست کەن؟ خۆی بە دڵنیاییەوە ئەو کاریگەرییە دروست دەبێ بە پێی ئەوەی کە لەناو پڕۆژە پەروەردەیەکانا تەنها بەشی وێنەکێشان و با بڵێین ئیشی دەست و گرافیک و سیرامیک نییە ئێمە لە پڕۆژە پەروەردەیەکانا کۆمپیوتەر هەیە ئینگلیزییە با بڵێین شانۆیە گرافیکە سیرامیکە پلەیستەیشنە یاری ئەلکترۆنییە با بڵێین ئیتر میوزیکە بە هەموو جۆرەکان ئەمە واکات ئەو مناڵی کە ڕووەکاتە کازیوە بینی ئەگەر با بڵێن خولیای وێنەکێشان نەبێت ئەتوانێت ڕووبکاتە بەشێکی کە ئەمە هەر لێرەیە خۆی بۆ خۆی پێشبڕکێیەک دروست دەبێت لە نێوان مناڵەکانە و دەوێت کاریگەریەکیش دروست دەبێت لە هەمان کاتە بۆ نمونە ئێستا ئێمە لەم مانگەیە پێشانگای شێوەکاریمان کردوێتەوە بینی لە مانگی نوێیە فستیڤاڵی میوزیک و گۆرانیەکەیتەوە مە لێرەیە هەر بۆ خۆی کاریگەریەکی زۆر باشی هاندانێکە بۆ مناڵێک لە هەمان کاتە بەشداری پێکردنێکە بە هەموو مناڵێک بۆیە بینیت ئەگەر ئەم لەم بەشەیا بەشداری نەکات کاریگەری خراپی نابێ یاخۆ گەر بەشداری کرد ئەکید کاریگەریەکی باشێ بێت ئەگەر لێرەشا توانای نەبووە توانای لە بەشێکی کەیا بەشداری کە ئەمە وای کردووە هەموو مناڵەکان کاریگەری باشیان هەبێت. زۆر باشە من بەدەر لە پرۆژەکە حەزەکەم پرسیارێک لە بەڕێزتان کەم کە تایبەتە بە ڕێکخراوی منداڵپارێزی کوردستان کە ئەمە ئەرکێکی زۆر زۆر پیرۆز بوو گەیانێ جێ ئەویش ئەو مناڵە بێ سەرپەرشتیانە بوون کە لەسەر شەقامەکان بوون کە ئەمە زۆر ببوە جێی مەترسی لای خێزانەکانی خۆمان چونکە نەمانەزانی چارەنووسی ئەو مناڵە بۆ کوێ ئەڕوا ئەگەر ئەم بەردەوام بێ لەم کارەی چۆن ئەژی چۆن گەورە ئەبێ بەڵام ڕێکخراوی مناڵپارێزی کوردستان هەستا ئەمانەی هێنایە کازیوەکان ئەو مناڵانەی لەسەر شەقامەکان ئەگەر پێڵاویشیان لە پیا نەبووە ئێستا پێ مناڵانە کاری هونەری ئەکەن ئێوە چۆن هەوڵتان ناوە کە ئەمە ئەن بەرنامە ڕێژی بۆ بکەن کە ئەگەر ئەوەی ماویشە ئەوانیش چارەسەر بکەن بێنە سەر. خۆی بە دڵنیاییوە لە با بڵێ لە نەوەتەکانە کاتێک کە ڕێکخراوی منداڵپارێزی کوردستان بیری لە دروستکردنی کازیوەیەک کردەوە ئامانجی سەرەکی پاراستن و کۆکردنەوەی ئەو مناڵانە بوو کە لەسەر شەقام بوون. بە دڵنیاییشەوە هەر لەو کاتێک کە دەستبەکار بوو تاوەکو ئێستا بینیت وەکو ئەوەی کە بەڕێزە ئاماژەت پێکرد ئەتوانم بڵێم هەزارەها گەنجی پەروەردە کرد و ئێستا دواڕۆژێکی زۆر جیاوازتریشی هەیە لەوەی کە ئەگەر هەر بەو بارودۆخە بمایەتەوە. دوای ماوەیەکە بینی لە کوردستانە بەڕاستی بارودۆخ بە جۆرێک باش بوو من بۆ خۆم کە تازە گەڕابوومەوەم و ینی بەڕاستی کازیوە زەڕورە بیرم لێ کردەوە چۆن بتوانم هەموو جارێک هەموو چۆن تیجاهی و ئیشانە بگۆڕم. بەڵام بەداخەوە کە بارودۆخەکە گۆڕا و بەتایبەت لەم چوار ساڵەی ئەخیرە کە ژمارەیەکی ئاوارە و پەنابەر ڕووی کردە شاری سلێمانی خەریکە هەمان دیاردە دووبارە بێتەوە تا توانی بڵێی ئێستاش هەر وەکو نەوەتەکان کاریگەری خۆی هەیە ئێستاش بەڕاستی باوەشێکی گەرمە بۆ هەموو مناڵانی کە لەسەر شەقام کارەکەن کابینی بەڕاستی بەدەر لەوەی کە ڕوبەڕووی کۆمەڵێک کێشا بنەوە هەمیشە شتێکیان لە خەیاڵایە کە چەند پڕۆژەیەک هەیە لەناو شارا ئەتوانن هەموو کاتێک بێ جیاوازی بێ هیچ مەرجێک سەردانی ئەو شوێنە بکەن کە کێشەیان هەبێ بەڕاستی بەبێ جیاوازی فریایان ئەکەوین ئەتوانین کێشەکانیان بۆ چارەسەر کەین و پێداویستەکانیشیان بۆ دابین کەین لە هەمان کات. دەست خۆش بێ دەستەکانت خاتوو خۆش بێ. سروە غەریب بەڕێزتان سەرپەرشتیاری پڕۆژە پەروەردەیەکان لە ڕێکخراوی مناڵپارێزی کوردستان سبەینێ ڕۆژی چوارشەممە ڕێکەوتی هەشتی هەشت لە کاتژمێر دەی بەیانی بۆ یەکی دواینیوەڕۆ و کاتژمێر چواری عەسر تاوەکو هەشتی ئێوارە لە هۆڵی نیشتیمانی ئەمنە سوورەکە پێشانگاکە بەڕێوە ئەچێت بەس ئەمەوێ یەک پرسیاری کورت بکەم لێرەیە ئەو کەسانەی کە خواستیان لەسەر بابەتێک بێ سبەینێ چۆن ئەتوانن بەردەستی بخەن؟ زۆر ئاساییە ئێمە پێشانگاکەمان کراوەیە کەرەستەکان لەبەر دەستیانە ئەگەر خوازیار بن بیکڕن بە دڵنیایەوە ئێمەش زۆر زۆر خۆشحاڵە بین دیارە ئەگەر ئەگەر کڕیار هەبێت داهاتەکەی ئەچێتە سنوقی ڕێکخراوی منداڵپارێزی کوردستانەوە کە تایبەتە بۆ پاراستن و پەروەردە و تەندروستی بۆ کەواتە ئەمە دواتر ئەتوانرێت لە پڕۆژەکانی خۆتانا جارێکی تر یاخود پڕۆژە بۆ مناڵان جارێکی تر ئەم بڵێین با پارەیە بڵێن دووبارە بە دڵنیایی بۆ مناڵانی کە سەرف پێویستیان پێ بێ بکرێتەوە. وەکو ئەوەی کە ڕێکخراوی منداڵپارێزی کوردستان پلانی خۆی هەیە توانێت کاری لەسەر بکات. دەستەکانتان خۆش بێت دەستان دووبارە خۆش بەخێر بێ سوپاس. بە هیوای ئەوەی کە زۆر خۆشحاڵ بتوانین ئەم بووم. پڕۆژانە بەردەوامی هەبێ و لە درێژەی قسەکانی تۆشا بەڕاستی بگەینە ئەو ئەنجامەی کە بیکەینە ئەرکێکی سەرشانی خۆمان ئێوە چەند هەوڵێن ئەبێ کۆمەڵگاشتان لەگەڵا بێ بێ تاک بە تاکمان لەگەڵا بێ چونکە هەر یەکەمان ڕۆژانە بەر ئەم منداڵاناکەین بە تایبەتی ئەوەی سەرپەرشتیارن بێ جادەکان تکاکەین بە ئازاریان نەین چونکە ئەو مناڵانە دواجار چارەنووسێکیان هەیە ئێمە بتوانین ئەگەر هاوکاریشیان نەکەین ئازاریان نەین ئەوەتا ڕێکخراوەکان بەردەوام لە خزمەتی ئەم منداڵانەیە سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئامادەبوونی من زۆر زۆر خۆشحاڵ بووین کە ئامادە بووی. زۆر زۆر بەخێر بێی.